بەچک جواب بۆ دە بەچک بۆ خۆم بەچک قەرسم نەبرژایەوە بەچک جواب بەنەوە شانازیتان پێوە دەکەم قوربانە بە زۆر سپاس دەکەم شانازیتان پێوە دەکەم سەنە برژایەوە چاوتان ماچ دەکەم ماسای زانکۆ بەچک جواب نەدەیتەوە ئەمە بایی پەنجایە مادام مامۆستای دە هەزاریشت خاتر دەگرم باشە ئێستا دەرمانیشی دەکەم باشە باشە ئەوەندەش بوو دەرمانخانەکەم لە سلێمانی ئەوەندە بوو. ئێستا نەبرژایەوە بە چک جواب مەدەوە خوێندەواری بەڵێ یعنی فەرم ڕۆژنامە نووسمە نێ بەڵێ بە بەلێ یان بە نەخێر جوابەوەدا بەس سەرچاو باش کاکە ئەنجا دوای ئەوە ئە. ئەم مەرحەمە زەردە بەکاردێنین بۆ ڕۆژە و دوای ئێوە ئەو مەرحەمە ڕەشە بۆ شەوە ئێستا نەبرژایەوە بەچی جوابەمەوە بە بەلێ یان بە نەخێر نەخێر ئەی دە باشە کەواتە لەوانەیە یان حەپێکی سڕکەرت خواربێتەوە یان مەرحەمێکت بەکار بێ نابێ یان شتەکە هیچی وا نەبێ ئیشەڵا هەر بە خۆی مێشولێک پێدا نووسابێ هەرچەندە مێشولە کەمە بەڵام مێشولە لە هەموو شوێنێکی هەیە ئێستا یانی کەمە بۆ ماڵان بەڵام لەوانەیە پێدا نووسابێ یان شتێکت بەرکەوتوێ یان وەخفەیەکت هەبێت تۆ یانم هاتووی ئەم دەرمانخانە من لەوانەیە هەر خۆت ترسێک لێ نیش پێوتێتت ئەو بەخوا لای تۆ نەخۆشیانە ترسناکە وابزانم لای تۆ ترسناکە بەڵێ چاوت من ماچەکەم زۆر سپاس دەکەم ئەوەی کە هەیە من هاتوومەتە باوەڕگەی کوردەواری لای کە عەبدوڕەحمان بەخێر کە چاوەکانم ڤیدیۆکانی لە ناو تۆڕە کۆمەڵایەتیەکاندا کاردانەوەیەکی زۆری هەیە بە تایبەت ئەو قسەی کە ئەڵێ بەچک جواب مەیەرەوە مامۆستای زانکۆ. کاک ڕەحمان سڵاوت لێ بێ. سلام ڕحمت اللە زۆر زۆر دەنگ باش بەخێر جەنابت بێی چۆنە؟ سەرچاو حاڵە؟ سەرسەرم زۆر سپاست دەکەم. شانازیتان پێوە دەکەم قوربانە بم زۆر سپاست دەکەم. شانازیتان پێوە دەکەم تەندروستی چۆنە جارێ؟ وەڵا شکر زۆر زۆر باشم باشی؟ وەڵی کێشەکەم هەرەوە بوو خێزانەکەم پار عەمری خوای کرد خوا عەفوی تۆزێ کا. خەفەت لەو دەخۆمەوە و بە شکر کۆمەڵێ منالی جوانی بۆ بەجێ هێشتووم و دەی خوا لێو نەسەنێ و هەر شکر تەمەن درێژ بن. ئێستا شکر هاوسەرم هەیە و شکر هیچ کێشەیەکم نیە و تەندروستیشم باشە و بەردەوام لەسەر خزمەت. فەرموو یانی یەکسەر پرسیار. هاوسەرگیری کردەوە؟ وەڵا هەر چوار ساڵ پێشەوە ئەو بۆی هێنام نەک بۆ خۆم لە ئەها دوای ئەو تێگەم. خۆی بۆ خۆی بڕیاری دابوو بەڵێ. چیمان هەیە هاوڵاتیان چۆن سەردانی ئێرە ئەکەن بۆ چ شتێ سەردانی ئێرە ئەکا هاوڵاتی؟ ئێ وەڵاهی تۆ هەر مامۆستای مامۆستای موعەلیمیش نەبی تۆ مادام هاتووی بۆ سەردانی من تۆ هەر مامۆستای منی تەبەن هەر یەکێک کە پرسیاری لە یەکێک کرد ئەوەی کە پرسیار دەکا مامۆستای ئەو بچووکەیە کە جوابی داتەوە تۆ برا گەورەی و ڕێزە لەسەر چاوە ئێمە زیاتر لەسەر ئەمە ئیش دەکەین نەخۆشی سەدەف ئەم سەدەفە عارەبێ ئەگزیما ئینگلیزیە بیرۆ کوردەوارێ چۆن وێنەی بگرین ئەبێ کە چاک بۆ وێنەی بگرینەوە ئەمە نەتیجەکەیەتی ئەمە بەڵێ دوای چەندێک ئەمە نەتیجەیە وەڵاهی جاری وا سێ مانگی پێچێ جاری وایە چوار مانگی پێچێ خۆ هەشە بۆ لای من دێ دەڵێ من تەقریبەن ئەلێ من 50 ساڵەوە 50 ساڵ ئەرە بەخوا ئەوە هەر بۆ نمونە ئێستا ئەم وێنانم کە ماوە کە لە شاری سلێمانی بووم لە هاوکاری ئەم وێنەیەم ئیساڵی 2000 و چەندە بۆ خۆت 2005 نووسراوە ئەمەش لێرە 2004 نووسراوە 2004 بۆ 2005 یعنی تاریخی مانگەکەی تێدایە ئەوە ئی ئەو ساڵەیە کە ماڵم لە هاوکاری بوو لە سا باشە بۆ لە سلێمانی و هاتیتەوە بۆ وەڵی قەزای دوکان؟ من ئەزانی چۆنە خۆ من ئێمە بەخۆمان هەر خەڵکی شارەزووری من دایکم سەیدی بەرزنجەیە باوکم جافی مکارێ من بەخۆم خەڵکی شارەزوورم بەس من چوکە هەر لێرە لە دایک من لەم قەزای دوکانە دێیەکەی قەڵەم پاشای پێ دەڵێن لەو دوو شاخی سارا من تەمە شۆرخانوم هەبوو لە دوکان ئیتر خوا بە نسیبی نەکردەوە شۆرخانوو کە باسی کۆمەلە شت ناکەین ئێمە لەم قەمچخەیە ئەم خزمانەم عەرزانیان بە خەڵات داینێ ماڵیان ئاوا بێ و جێگان کردینەوە ئەگینا خۆ من خەڵکی ئەم قەمچخەیە نیم دەی خوا بەڵام ماڵیان خەڵکی قەزای ئاوا کە دوکان ئارەوانە خوا ماڵیان ئاوا کە کاک عەبدولڕەحمان یەک شتم پێ بڵێ بەلێ نەبرژایەوە ئەم قسەیە زۆر بەکارێنی جوان نەبرژایەوە چۆ ئەڵێ چ مەنتیقێک وە ئەڵێ ئەنجا عەرز بکەم نەبرژایەوە ئێستا مەسەل ئەمە بالوکەیە بەڵێ ئەمە بالوکەیە بالوکەی بچووکمان هەیە و بالوکەی نەرممان هەیە و پەڵەی کیماویمان هەیە ئەمە ئێمە خەڵکەکان لەهجەکان تێناگەن بالوکەی خڕیشمان هەیە ئەمە خۆی بالوکەیە مەسەلە بۆ نمونە ئەم بالوکەیە ئێمە خۆ دەرمانی نادەین ئێوە دەرمانی جایەکەی دێنێ جایەکە لە دوای پیشانتان دەین ئێستا ئێمە یەشێک دەرمان کەین ئەوەی تۆ شکر هیچی پێوە نەبووە یەشێک دەرمان کەین ئەم نەخۆشەی هەبێ ئەم نەخۆشی سەدەف و ئەگزیمایە دیارەوە نێ بەو شێوەیە ئێمە کە دەرمانمان کرد ئەم دەرمانە چۆن ئێستا ئەو برادەرت بینی بە چاوی خۆ دیت و ئاگال لێ بوو ئەبێ کە دەرمانمان کرد هەستی پێ بکە ئەم دەرمانە چێ و کرمەیە کوژێ. دەبرژێتەوە یان دەکزێتەوە یان دەجورێتەوە هەولێر پێ دەڵێ جورانەوە باسێک کزەشی پێ دەڵێن بەس سلێمانی خۆشەویستی خۆمان هەر پێ دەڵێن ئەکزێتەوە یان ئەبرژێتەوە ئیتر حرەکەی بە لهجەیەک دەبێ ئێمە تێگەێنین ماوەسا گیان مەسەلە بۆ نمونە من ئێسا من دەرمانی گورچیلەی ئەدەم بە خەڵکی سلێمانی ئەفەرمون دابەزیوە دابەزیوە بەردەکەی. ئاه ڕەحمەتت لێ بێ کەلار و کفری پێ دەڵێن توڕم داوە یان برکم داوە هەولێر دەڵێ هاتۆتە خوارێ بەس زمانەکان دەبێ بە لەهجەکان تێیان گەیەنم من لە کەس توڕە نابم بەس ئەبێ من بە بەس یەکێک بەخوا بڵێم توڕەش دەرەکەی لە ڤیدۆکانا. نا نا بەخوا توڕە بەخوا دڵ و ژیان و خوێنم لەگەر نەخۆشەکانمە دڵم ئەوەندە خۆشە کە یەکێک دێ دەرمانی دەکەم و چاک دەبێتەوە دڵم بە پارەکە خۆش نییە دڵم بەوە خۆش نیە کە سەردانم دەکا و پارەم بدات، دڵم بەوە خۆشە کە چاک ئەبێتەوە، کە یان هەدەیەکم بۆ دێنێ. ئەنجا ئێمە ئەم مەسەلەی کزانەوە برژانەوە پرسیارم لێ کرد چۆن ئێستا لەو دوو پیاوە پرسیارم کرد وتم مامۆستان خۆیان ناو مامۆستاین چۆن ئەبێ یەکێک بڵێ من مامۆستای زانکۆم بڵێم ئەبرژێتەوە یعنی بەڕاستی برینی پێوە بوو ئەم سەدەف و هەگزیمە بەچک جوابەوە دە بەچک بۆ خۆم بەچک قەرسم پێی قەڵس نیم بەڵام بەوەی قەڵسم کە مامۆستا بێ و تەلەبە یان بەخۆی دەبێ قسە وا بکا من ڕێزم بۆ مامۆستایەکان نیە خۆ من ڕقم لەوان نیە نە ڕقم لە مامۆستای زانکۆیە مەمنونی فەڕاشەکانیشم نە من ڕقم لەوان نیە من مامۆستای ئاینیشم خۆش دەوێ من جارێک قسەم کرد وتم قورآن ناکرێت ببێ بە فلیم هەزار مامۆستا قسەی ناشیرنی پێوتم هەتا تێم گەیاندن کەلیمەی قورآن نابێ ببێ بە فلیم مەفسەدم ئەم فلیمە ئێران بوو خەڵک بە غەڵەت تێگەیی جا کە من دەلێم بەچک جواب مەدەوە یان دەلێم دەلێم دەبرژێتەوە دەلێ بەرێ ئاخر بەلێ چی خۆم دەلێم ئەمە پاسە نەفەری لێ بار دەکەی بلێ ئەبرژێتەوە یان نابرژێتەوە. ئەی ئەم جیانە جێی کوردستانن جێی دەرەوەن ئەیان هێنی بەخوا دەرمانیان لێ بەس دروست ئەو ئەکەی؟ مێوەم هەیە ئەوە می ئیتالیایە ئەوە ئیتالیایە. ئەوە ئیتالیایە ئەو مێوە لەوێوە لەوێوە بۆم دێ ئەو ئەوە مێوی ئیتالیایە دەیکڕم بە بۆم دێ ئیتر خۆما مە شتێک نییە ئێمە قاچاغ نییە ئەمە بەڵێ ئەمە دێ یانی یان دووک دەکڕم لە چین دووک دووک لە چین دووک دەکڕم هەر دووکی ئاژەڵ بەڵێ بەڵێ ئارەڵا دووکی ئێمە ئاژەڵ خۆمان نابێ نا کوردێکی نا خۆمان کاکە ئەزانی چۆنە بۆ نابێ ئەوە ئەو دووگا مامۆستا گیان جان ئەگەر ئەگەر بەزی تێدا بێ باشە بۆنی ئێستا بۆنێکی کەمی هەیە بۆنێکی کەمی هەیە ئەگەر بەزی تێدا بێ بۆن دەکایان گۆشتی تێدا بێ ئەی پرسیاری چی کەتەی مامۆستا گیان چە بۆ نمونە دروستکردنی ئەمە چەنێکە پێچوو؟ وەڵا مامۆستا گیان ئێمە لە مانگی هەشتەوە بەهاران خۆی لە مانگی پێنج باشە بەس تۆزێ ناسکە ئەو گەڵایانە بە کەڵک نایەن دەرناچێ ئەنجینا جاری وایە پێنج شەو پێنج ڕۆژم پێ دەچێ ئەی بۆ ئەوە ئاوە کوڵاندنەکەی؟ بەڵێ ئاوە ئاو هەر ئاو و گەڵایە تێکەڵی دەکەم چەند جارە دەیپارێوم هەتا ئەوە خەڵ دەبێتەوە دەبێ بۆ مەلحەمە. ئەگەر هەر بڵێ عەیب نەبێ خورانی هەبێ دوگمەی هەبێ خوێن دانێ قەبز بێ ئەم دەرمانەی ئەدەینێ بەڵام ئەم دەرمانە ئەوەندە بە قەوتە هەر بە نەخۆشەکانی خۆشمان دەرێین بە قەیەک ئارپێچی بە قەوتەکە لە دیوارێکی دەی ئەی کۆمی ئەو دوگمانە دەتەقێنێ بۆ مەرحەمە چەوری دەکا ئەو دەرمانەی تێکا نابێ بۆ نابێ بۆ ئافرەتێک حەملی هەبێ نابێ بۆی شەدلی نەخۆش بێ نابێ قەسەرە و باڵۆنی بۆ کرابێ نابێت لە کاتی سوڕی مانگانەدا ئافرەت بەکاری بێنێ نابێ ئەوەی زەختی هەیە ئەم دەرمانە بەکار بێنێ ئەی مامۆستا گیانی وایە بە دڵشکاوی دەڕاتەوە لای من من دەڵێم من دەرمان نادەم بە هەموو کەس ئەنجینا من خۆش کور لە دوی شەشی 2005 لە سلێمانی لەگەرەوە برادەرانە هەموو مۆڵەتمان وەرگرتووە لە تۆ ئەم عیلمەو لە کوێوە هێناوە؟ ئێمە لە باب و باپیرمانەوە ئیشە دەکەین من زیاتر ئەگەر حسابیەوە بکەین لە سەد سالی زیاترە ئێمە دەمێکە ئەو ئیشە دەکەین خۆ هەر ئیشی من نییە ئەوەی باوک و باپیرم ئێمە جاران باپیرمان خەڵکی سووتاندۆ بە پەڕۆ سووتاندوێتی ئێسا من نایسووتێنم شتەکە هینم پێ کردو ئەجارن خەڵک شتی لە گۆزەی قوڕ دەکرێت ساوەتا ئەوە من ئەمە لە یابانەوە بۆم هاتوون ئەم قوتانم لە یابان کڕیوە ڕاستە بەخوا ئەو قوتوە سینیە یابان یابانە 20 دانە ساڵ لە پێش ئێسا دەکە لە سلێمانیم ئەو لەوێوە بۆ هاتووە ئەی خۆما ئەمە ئەو مەرحەمەی بە گەرمی تێکەی لول نابێ یانی ناتوێتەوە ناچەمێتەوە بەس ئەوە هێسا بە گەرمی تێیکەی ناچەمێتەوە بەس ئەویکانی کە دەچەمنەوە. کەی کاتی دروستکردنی دەرمانەکانە لە چ فەسڵێکە وەڵا ئیتر زیاتر؟ من لە مانگی شەشەوە دەست پێ دەکەم هەتا ئەم ماوەی پێشوو دەستمان پێکرد ئیتر گەڵا نەما تەواو ئەنجا بەڵام ئەو چەوریە هەموو کاتێ ئەتوانم دروست کەم ئەمە ئەمە هەموو کاتێ ئەتوانم دروستی کەم چکەمە لە ئاو لە کۆمبەلە ترشی پێکم هێناوە مەرحەمەکە ئەتوانم هەموو کاتێ ئەو مەرحەمە دروست بکەم ئەو مەرحەمە بەڵام ئەو ڕەشە بە پێی فەسڵە. داوا لە خودای گەورە دەکەم خوا شفایان بۆ بنێرە ئەوانەی کە مەراجعەتمان پێکەن بەڵام خەڵک ئەوەی نەخۆشی دڵی هەیە با نەیا بۆ لای ئێمە و با خەڵکیش مامۆستا گیان لەم ڕێگایەوە لەم کەناڵە خۆشەویستەی ئێوەوە چاوی هەمووتان ماچ دەکەم هەر بیکەن بە خاتری خودای گەورە ئەنجا دوایەوە بیکەن بە خاتری گۆڕی شەهیدان با خەڵک جوێن بە من نەدا ئەزانی چۆنە خەڵک جوێن بە من نەدا بە هیچ خۆڕایی. کاک عبدالرحمن بەڵێ. نەوشیروانە چۆنی فێری مار گرتن و ئەم بابەتانە وەڵای کرد؟ مامۆستا گیان من خۆم لە مار ناترسێم من مار دەگرم بەڵێ. وە بگرە مار یەعنی لە تۆ بۆی ماوەتەوە؟ بەڵێ من مار دەشخۆم من مارە خۆم ئەشی خۆی؟ مار ماسیش دەخۆم وە ماری کەش دەخۆم جاری وایە ئێمە پێشمەرگە بووین مارم خواردوە یانی خۆشە؟ مارم خواردوە هەر وەکو گۆشتی ماسی وایە بەس مامۆستا گیان لەگەر خواردت ژێر پێت گەرم دەبێ وەک هیتەری لێ دێ یەعنی چۆن هیتەرێک ئەوەتا هیتەر ئیش دەکا چۆن دەستی بۆ بەری لەپی دەستت گەرمە بێ ئەنجا پشتی دەستت گەرم دەبێت چونکە ئەمە دوو مادەی تێدایە ئێرە بەڵێ قایمترە ئێرە ناسکترە ئێرە بۆ گەرمی خۆ ڕاناگرێ بەڵام ئەوە بۆ گەرمی زیاتر خۆ ڕادەگرێ ژێر پێت گەرم دەبێت چاوەکانت سوورە بێ زۆر زۆر ئیسیفادەشەیە من بچووک بووم باوکم کاژە ماری ئەدامەیە ئەو جارشان بیرم کاژەکە و ئەخوارد ئەنی خراپ نی ئەمە نەماوسا گیان ئێمە حەو پشتە کاژە مارە خۆین ئەوە مارێکە برادێک بە هەدێ بۆی هێناومە لە 2010ەوە کردومەتە ئەم شوشەوە هەتا دنیا بمێنێ ئەگەر ئەم شوشە شی نەبێتەوە ئەو کاژەمارە هەر ئەمێنێ تامی چی کاتێ خۆی وەڵی هەر گۆشتی ماسی وەک گۆشتی نا نا مەبەستم کاژەکە ئەڵێم. کاژەکە وەڵا هیچ. تەمیز نایە. نە وەڵا هیچ تامێکی نە بەس دەبێ. جیڕ نییە؟ بەخوا تۆزێ جیڕە بەڵ لەگەر نان بیخۆ تۆ یەقل کێشەی نیە نە مەعیدەت پێی تێگەچێ نە هیچ. ئەرە وەڵا. ئەزل لێ ئێستا دەیخۆم چیت بیخۆم. ئەرە وەڵا بزانم چییە. ئاتا بەسەر ئەو چاوانە. من هەر نارم دەستی لێ بەم. وەڵا بەسەر ئەو چاوانم. چۆن مامۆستا گیان یەقل کێشەی نیە. ئەوە کەلوێکی گەورەیە وەنێ؟ ئەو کەلوێ وەرە. ئەها بەڵام خۆ من ئاویشم لا نییە ئێستا. جا مەگەر ئاوێکە بۆ بێنم لەو ناوەیە. تۆ هەر بۆ خۆت بوەستە لەوێ بوەستە. ئەها چونکە لەگەر ئاوەکە باش دەڕاتە خوارەوە. یەک پارچەی تریش ئەتوانی بخۆیتەوە یانی ئیزعاج ئەکا یا چی؟ کەلوێکی تر بخۆی. خواردم و تەواو. ئەرە وەڵا یەک قرچێشەی نییە بەس ئەوەیە چونکە لەگەر لەگە نان بخورێ خۆشترە باشتر ڕاتە خوارەوە ئەوایی ئەنژیناتەوە دەبێ ئەو زمانە ژەیەکە بیباتە خوارەوە ئێستا خواردم و یا قرچێشێ لە ڕۆشتە خوارەوە ئەوە زۆر زۆر ئیسیفادەی هەیە بەس ئێمە ئەو شتە کوردەوارەکان دەبێ لەگەری ڕابێی. خۆ بە تەرشید وایە ڕاستە کاک عەبدولڕەحمان ئەوەی کە هەیە ئەو کەسانی کە سەردانتەکەن زیاتر کێن کێ سەردانتەکە وەڵای مامۆستا گیان ئەوەی کە دێ بۆ لای من تەبەن هەموو چین و توێژەکان دێ بۆ لای من بەڵام من بە زۆری هەر لەسەر پێست ئیش دەکەم لەسەر پێست لەسەر بالوکە ئەم بالوکە کاکە بەڵێ بەڵێ بالوکەکان زۆری لەسەر بالوکە زۆری بالوکەی پێوەیە مێخەکەی پێوەیە بالوکەی نەرم ئەوە هەیە و دوای ئێوە نەخۆشی بەڵەکیەکان ئەوەی بەڵەکی کیماوی ئەوە بەڵەکی کیماوی ئەوەی کە دەرزی لێ نەدابێ ئەوە تەمەن بالوکەن ئەوە بالوکەن ئەوە نەخۆشی ئەگزیما سەدەف یەک نەخۆشی دەکا ئەمە نەخۆشی بەڵەکی کیماوی ئەوە ئەوە بەڵەکی کیماویە نابێ خەڵک هیچ کەسێک ئامۆژگارەیە بۆ هەموو کەسێک نابێ جل و بەرگی خۆیان ژنەکان بدەن بە یەک ئەو ژنە کە هاتۆ بۆ لای من ئەو یانی خوشکە خانمان نابێت جل نا بگۆڕنەوە ئەو خوشکە کە هات بۆ لای من وتی جلەکانم بۆ حەفلەی داوە بە خەڵک بە یەک شەو لەشمەوە گەڕ و گول بووە سوێند و قورعانی خوار ئەم پیاوە وتی لە وتێلێک خەوتووم لە شارێکی دەرەوە با باسی نەکەم چونکە لەبەرئەوەی ئێمە دایم پێویستمان بە وڵاتەیە کە بچین سەردانی بکەین بە یەک شەو ئەوەی لێ هاتووە کاک عەبدولڕەحمان دکتۆرەکان ئەڵێن چی هیچ دکتۆرێ سەردانی نەکردووی تا ئێستا دکتۆرەکان بەڵێ وەڵا دکتۆرەکان لە سلێمانی بۆم باش نەبوون کەچی لە دوای مۆڵەتیشیان دامێیە و هەموو هەتا ئێستا من هەر کێشەم لەگە دکتۆرە یعنی وەک بە شەڕ نا بەڵام ئەوان دەڵێن دەرمانی کوردەواری ڕاست نییە ئێمە دەڵێن دەرمانی کوردەواری بوونی هەبوو. ئێستا من لە شاری سلێمانی وەک من چووم لە سلێمانی ئاڵۆزاندم بە تەلەفیزیۆنەکان ئاڵۆزاندم دەرمانی کوردەواریم بە هەموو دنیا ناسان ئەنجینا عەتارەکان هەر هەبووە بە بیری من بە بیری تۆ بە بیری دایک و باوکی ئێوەش دوکانی مام حاجی عارف کاکە ئەنۆر مام حاجی عوسمان ئەوانە لە حەوزە وشکەکەی هەر هەبوون دەرمانی کوردەواری ئەو کابرا دەڵێ من گورچیلم دەشێت لەو پارچە جیایی بەرە یان دەڵێ ڕەب ناوکت هەیە یان دەڵێ قەنەفرت هەیە بەس ئەوە نابێتە پیشەیەک وەک پیشەکەی من ئێستا من دەرمان بۆ دەرەوە دەنێرم. من لێوە تەلەفۆنم بۆ دەکەم ئەی لە ئەوروپا داوایەکەن و بۆیان بە زۆر ئێسام دەرمان هەر بۆ دەرەوە من زیاتر من ئێسا من ئالانیشم کردو وتومە بڵێ وتومە لە شاری سلێمانی کە دکتۆری توپ هەیە کوردەواری هەیە با کەس نەیە بۆ لای من لە هەولێر کە دەرمانی کوردەواری هەیە دەرمانی توپ هەیە ئەم نەخۆشانە چارەسەر دەکەن با نێن بۆ لای من تەواو. ئەوە قسەی منە من بەغیل نیم. کاک عەبدولڕەحمان. بەڵێ. ئێستا لە کۆتاییە. جا کۆتایی دێ؟ کۆتایی ئێمە با کۆتایی بەمە بێنین. وەڵای من هەقوان پێم خۆشە پێنج سەعاتی کە دانیشین لە خزمەتان ئێمەش زۆر پرسیارم لێ بکەن با کۆتایی نەیە کۆتاییشی دێ ئەوە لە خزمەتتام. شارەکەی خۆم خۆش دەوێ هەموو شارەکانم خۆش دەوێ خوا بتان پارێزێ. یاخوا خوا تۆش پارێزێ من وەعدم داوە لەگەر خوای خۆم خیانەت ناکەم قسەکەی تۆشم بڕی وەعدم داوە لەگەر خوای خۆم خیانەت ناکەم لەگەر کەس با خەڵکیش بە فێڵ نەیا بۆ لای من من دەرمان نادەم بە یەکێک منداڵ یەکێک بێنێ من کێشەکەم ئەوەیە من نابێ دەرمان بدەم بە یەکێک منداڵی یەکێک بێنێ یان خوشکی یەکێک بێنێ من دەرمان ئەدەم بە یەکێک ئافرەتێک پیاوی خۆی بە بابی هێنێ ئەگەر نەشی بەش باوک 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 و دایکی ئەوین ئەگەر باوکی نەبوو من کەم ئەندام من کەم ئەندام با قسەکەی تۆ لێرە بوەستێنین لەبەرەی کە تۆ ئاگادار بی لە مینبەری ئەم تەلەفیزۆنەی تۆوە ئەم تەلەفیزۆنی کوردستانەوە ئێمە لێرە من ئێسا بە منداڵی پێیان دەڵێم عەبدوڕەحمان چاوشین ڕەحمان چاوشین سید عەبدوڕەحمان ئێستا پێم دەڵێن باوەڕگەی کوردەواری پێشم ئەڵێن دختۆر من بە حەوت ساڵ باوەڕگەی کوردەواریم نانەوە من دختۆر نیم بەس لە ڕێگا ئێوە با بزانی من کەم ئەندام کەم ئەندامێکی ڕاستەقینە بێ خۆ تێدەگەی لە قسەکەی من مندالێکی خوانەخواستە تالاسیما نەخۆشیەکی هەبێ من پارە لە کەس وەرناگرم هەر لە سلێمانی ڕۆژە بۆ هەزار کەسم دەرمان کردو من من دەرمان ئەو پارە لە کەس وەرناگرم بەس بە شەرتێ مندالەکە ئی خۆی بێ نەک یەکێک مندالی یەکێشکە بێنێ ئیسپاتی دەکەم چۆن لە نفوز داوای تەسکەرە لێ دەکەن بزانن ناوت چییە ئەبێ من بزانم کێیە ئەو کەسە ئەنجینا من کەم ئەندام تۆ وەکیلی منی کەم ئەندام نەخۆشی تالاسیما، ئەوەی سەرعی بورانەوەی لەگەر بێ بەس نەخۆشی دلی لەگەر نەبێ ئەم نەخۆشی پێستە بگرێ من دەرمانی بە بەلاش ئەدەمێیە. یاخوا خوا خێرە بنوسێ و دەسەکانە خۆش بێ سەرم برژایەوە. چاوتان ماچ دەکەم مامۆستای زانکۆ بە سک جواب نەدەیتەوە. دەسەکانت خۆش بێ زۆر سپاس دەکەم زۆر سپاس بۆم دەرفەتە. چاوتان ماچ دەکەم وێنەگرەکان چاوتان ماچ دەکەم. زۆر سپاس بۆ بەڕێزتان خوا شارەکەشمان بۆ پارێزێ. ئیشەڵا. ئەوەی گوێبیستی بوون ئەمە دەمەتەقێیەکی کورت بوو لەگەڵ کاک عەبدوڕەحمان کە ساڵانێکی زۆرە دەست و پەنجەی نەرم کردووە لەگەڵ گیا و دەرمانی کوردەواریدا بە هیوای تەمەنێکی درێژ بە هیوای ئەوەی کە بتوانێت چارەسەرێکی پێویست بۆ ئەو کەسانە بدۆزێتەوە کە سەردانی دەکەن.